ئەوەی سلکی گەورەیە و ئەوەی کە باشە باڵکنجە. قەراخی بە قەراخ دایانین دوای بگوێزرێتەوە. شێلم بەرهەمێکی کشتوکاڵیە و لە پێدەشتە بەراوەکاندا دەچنرێت، وەکو سەوزەکانی تر بە سەوزی بۆ خواردن ناشێت، بەڵکو وەکو کەرەستەیەک لە دروستکردنی چەند خواردنێکی میللیدا بەکاردەهێنرێت. شێلم سەوزەیەکی هاوینەیە و لە سەلکێکی ئەستوور و گەڵایەکی پان پێکهاتووە، هاوشێوەی توور و پیاز و پەتاتە سەلکەکەی لە ژێر خاکدایە. سەرەتا شێلم کە ئەچنرێت لە بەرهەم بەروبوومێکی هاوینەیە کە سەرەتای چنین مانگی حەوت لە سەرەتای مانگی حەوتەوە توانین بیچنین، بەڵام ئیتر بەپێی ئەوەی کە جەوەکە هاوینە و گەرمە تۆزێ سەوزبوونی مەحاڵە لەو کاتە ئەبێ کە یارمەتیە دەی ئەویش بە پێی ئاو شێیەکی ئاوی بۆ دانێی بە شەوا بە شەوا ئاوی بدەری زۆر باشترە یە کاتێکی فێنک بێ کە خۆری لەسەر نەبێ لە پانزەی حەوت کە ئێمە ئەم شێلمەمان کرد سەرەتا عەرزەکەی ئاوێکی باشمان یا چونکە شوێنی گەرم بوو بۆ ئەوەی ئەو شەخەڵی کە هەیەتی ئێستا وەک خۆتان ئەبینن شەخەڵێکی زۆری دەرکردووە گژوگیایەک و بژارێکە زاڵ بووە بەسەر شێلمەکە یانی ناتوانین شێلمەکە زۆر گەشە بکە ئەگەر کوت و پەینی کیمیاوی نەکەین خزمەتێکی باشی بکەین بەڵام ئەگەر کە سەرەتا ئاوێکی یەیت و ئەم شەخەڵە دەرەکات بە وردی ئەیکێڵتەوە جارێکە هەتاوەکو ئەونە گیاکەی نامێنێت دوایەوە کە شێلمەکە ئەیوەشێنین بە دوو شێواز دەکرێت ئەتوانین جارێکە بیکێڵنەوە کە تۆوەکەمان وەشان ئەتوانین جارێکیش هەر نەیکێڵنەوە هەر کە وەشانمان یەکسەر ئاوی بەین بەڵام ئاوێکی زۆر نەرم و سادەیەوێت مەبەستم ئەوەیە یانی نەرم ئاوەکە کەم بێت نابێ ئاوێکی خوڕی لێ بنین هەتاوەکو ئەوەی تۆوەکە ببانڵێ لەگەڵ خۆیا بیوازێتەوە ئاوێکی نەرمی لێنین ئاوێکی کەم هەتاوەکو ئەیخوسێنێ هەموو عەرزەکە ئەویش چەکەرە ئەکات بەڵام وەکو وتم هەتا کاتەکە فێنک بێت و خۆری لەسەر نەبێت کاتی ئێواران یا بەیانیان زوو شەو بێت ئەمانە ئەگەر ئاو هەبێت زۆر باشترە ئەچێنرێت چەند ڕۆژێکی پێچێ هەتا سەوز بوونی پاشان وردە وردە یارمەتی دەی لەگەڵی لەبەرئەوەی هاوینان عادەتەن حەشەرات زۆرە ئیتر کە گەورە ئەبن لە گەنم نەماوە و هێرش ئەکەنە سەر هەموو سەوزایەک هەیە ئەو کاتە کوللە هەیە سیسرک هەیە کرم هەیە زۆر شت پەیا ئەبن بەرو کە هاوینەی ئەوانە هێرش ئەکاتە سەری تۆش مەجبورین لەو کاتە دەرمانی ئەکەین چەنەها جۆر دەرمانی بۆ ئێنین دەرمانی کرمە حەشەراتە ئەو شتانە هەتاوەکو تۆزێک گەشە ئەکات و خۆی ئەگرێت لە بڵێین چەند پەلە ئەبێت لە دوو پەل دەرەچێت و گەڵاکەی گەورە ئەبێ پاشان ئەمە دوو جۆری هەیە ئەم شێلمە وەکو من بیزانم دوو جۆری هەیە جۆرێکیان هۆڵندیە جۆرێکیان فەڕەنسی ئەوە کە من کردم پێی وترێت هۆڵندی ئەمەیە کە ئەیکەیت شێوەی سەلکەکەی وا جیاکەینەوە سەلکەکەی هەتا بڵێ تۆزێ درێژە و خڕە بێت ئاوا بەڵام هۆڵندەکە ئەمە هۆڵندیە بەڵام فەڕەنسیمان هەیە فەڕەنسیەکە شێوازێکە ئێستا من تیان نییە شێوازی یەکەیەکە ئەچێنرێت وەکو ئەزموون کە کردوومە پێشتر شێوازی سەلکێکی خڕی هەیە لە شێوەی قاپ ژێر پیاڵە ئەوانە سەلکەکە هەتا بڵێی پان ئەبێ بەڵام ئاوا درێژ نابێ ئەو پان ئەبێت و زۆر گەورەیش ئەبێ شێوازی گەشتنیشیان کاتێک کە شێلم ئیتر نزیکی دوای دوو مانگ و نیو هەتا سێ مانگ گەر وازی لێ بێنی ئێستا ئەمە هێشتا ماوێتی بگەیە ئەمە گەڵاکەی سەوزە ئەم گەڵانە بەڵام فەڕەنسیەکە کە ئەگەیەت نزیکی دوای دوو مانگ و نیو گەڵاکەی کەمێک زەرد دەبێ وەکو ئەو شێلمانی دانەدانێکی تایە گەڵاکەی مۆر و زەرد پێی ئەوترێ خەزان بکات کە خەزانی کرد ئەو کاتە بۆ ئەوەی شێلمەکە کە ئەیکەین تاڵ نەبێ لەگەڵیا بەڵام ئەمە سەوزە هێشتا جۆری ئەم هۆڵندەی وەکو من بزانم کە من کردوومە تەنها بە شێوازی ئەگەیە هێشتا نەگەیشتەوە بۆ نزیکی سێ مانگ ئەڕوات ئەو نە خەزانی بەسەر هاتووە وەکو ئەزموونی خۆم هەم بێت ناگەیەت ئەمە بەڵام ساقەکەی ئەو لاسکەی کە هەیەتی گەڵاکە ڕەنگی مۆرە بێ ڕەنگەکە کە مۆر بوو ئەوە کە لەگەڵ کامێراکە دیار بێ ئەو ڕەنگەی مۆر بوو ئەمە پێی وترێ گەیوە بەڵام جۆرەی کە فەڕەنسیە وتمە هەمانە ئەو گەڵاکەی زەرد و تەواو مۆرە بێ ڕەنگی مۆرە بێ پێی وترێ خەزانی کردووە پاشان کە ئەمە دوای نزیکی دوو مانگ و نیو لە مانگی حەوت و پانزەی حەوتوانە ئێمە کردوومانە ئیتر ئەوە بۆ نزیکی کۆتایی مانگی نۆ سەرەتای مانگی دەیە وردە وردە خەریکە ئەگەیە ئیتر ئەیخەینە بازاڕەوە زۆر جار ئەینێرین بۆ عەلوەکانە عەلوەی یا سەیسایەقە یاخود سلێمانی ئەمانە نزیکن لە ئێمەوە بەڵام بەداخەوە لەگەڵ ئەو ئەزیەت و ماندووبوونەی کە ئێمە لەگەڵی کێشین و هیلاکە بین لەگەڵیا هیچ بایی ئەوە نییە زۆر زۆر هیلاکمان ئەکا لەگەڵیا بەڵام کە دوای فرۆشینەوە بایی ئەوەمان دەست ناکەوێتەوە کە ئەزیەتەکەمان لەگەڵا کێشاوە زۆرە دوای ئێمە نزیکی سێ مانگی خەریکە بین لەگەڵ شێلمەکە هەتاوەکو ئەیبەینە عەلوەکان سەرەتاوە تۆزێ باشە ئەویش کە خەڵک بڵێی زۆر لە سەرەتای مانگی دەوە لە ترسی بارانوانە ئەیکات بۆ تەڕەساسە بێت و ئینجا وەکم بۆ کوڵاندنیش نەبێت سەلکەکەی کە گەرمە بێت کاتی گەرما نامێن بڵێین. گەورە بوو سێلکەکەی لە مانگی یانزە و دوانزەوانە کاتێک عادەتەن بارانە بارێک زۆر خۆشترە بێ خەڵک لایەتی و ئەو کاتە سێلکەکەی زیاتر خواردنی هەیە ئەکوڵێنرێت و وەکو خۆتان ئەبینن لە بازاڕەکان ئافرۆشرێ. داین لەناو شێلمەکە. شێلم هەر سەرەتا کە سەوزە بێ کۆمەڵێک حەشەرات مێشولە یاخود سیسرکمان هەیە یاخود کولەیەکی زۆر هەیە لەو کاتە کە دابەزنەوە ئیتر لە شاخەکانەوە زیاتر سەرەتای هاوین لەوێ گەراکان هەڵیان بەستوونە بە کولەیە سیسارکە یان و زەردەواڵان یەنە خوارەوە گەرای تیادا ئەنێن وەکو وتمان گەراکەش تیا گەشە ئەکات پێویستی پێیەتی پێویستی بە خۆراکێک هەیە گەراکە ئەویش لەسەر سەلکی شێلمەکە کە گەشە ئەکات ئەوێ بە خۆراکێک بۆی زیانی لێ ئەدا شێلمەکە ئێمە شێلمەکەمان ئەگەر دەرمانی نەکەین یانی لە ماوەی سێ ڕۆژ بۆ هەفتەیەک جارێک دوو جار ئێمە ئەبێ بە مەزاخەیەکی باش دەرمانی بکەین هەموو ئەم گەڵای جوان بشۆیتەوە بە دەرمان هەتاوەکو بە دوور بێ لەو کێشانە بەڵام هەندێک جار لەگەڵ ئەوەیشا کە هەر خزمەتێکین و یاخود دەرمانەکە فەعالی نییە یاخود مێشوولەکە زۆر لەوە مەناعەی بەهێزترە کە ئێمە بتوانین دەرمانەکەمان بیکوژێ ئەتوانێ گەراکەی خۆی دانێت و ئیشی خۆی هەرەکا لەگەڵ شێلمەکە وەکو ئەیبینن هەنێک لە شێلمەکانمان ئاوای لێیەت گەرای تیادانێ هەرچەندە گەورە بێ بەڵام بۆ خۆی ئاوەها کرمەکە کە گەشە کات ئەیگەنێنێ بۆنێکی زۆر ناخۆشی هەیە یانی بە کەڵکی هیچ خواردن نایە ئەوتانێ زۆربەیانی وا لێ کردووە کرم تێدات و ئەبێ بەو کرمە پاشان بێتەوە بە حەشرەیەک ئەویش ئەتوانێ ساڵێکە هەم گەرا دانێتەوە. ئەوەی بە پێویستمان زانی خواردنی ترخێنە وەکو خواردنێکی میللی وەربگرین کە بە شێوەزاری هەورامی پێی دەگوترێت شەلەمینە، دیارە ئەم خواردنە لە گەرمی هاڕا و شێلم دروست دەکرێت. وردەکاری ئەم خواردنە لای خاتوو مەهتابە، بە خۆی و دەستهاڕە قەدیمیەکەیەوە هەنگاوەکانی دروستکردنی ئەم خواردنە میللیەمان پێ دەناسێنێت. گەنمەکانمان مێ شۆرمیشاوە پوختە چنمیشە نما چنێ عال عالێ هاڕمیشە و هاڕوشە وتم منێشە تام چەنەمەکای بازاڕ نەماوی چەنەمەکای پوختە شۆرمیشە و عال عالێ ول ولێ جەرمیشە دمانێ تو وڵشەکەی گرینمینە و دما وڵشەکەی کەویشە دری تێکەڵاویشە کەرمی و کەرمیشە سەتڵە تا بەیانی بەیانی سەر نەوایە دیسان کەرمیشە حاجەت و تێک چنە کەرمیشە سەتڵەکەی. وەڵا حیچمان نەکەن گیدارە هیچ کەسێ وەچی چی بۆ هەنارە چێش چارمێنە هەنارە چێت شکەرمێنە ماتین بە کچە تاوم بۆ دووەش بوو ئیتر نا حیچ چمە کەرمێنە تا حەوت ڕۆکە حەوت ڕۆکە چ بەرمی سەروبانیە دریا و مێرە و وشکە شکەرمینە تر تا وەختی کەرمی چاو. هەر ئی منتیقە و تا پاک و تەمیزە نا هەوراماننێ ئەنا حیچ منتیقە نی یانی ئی جا چ هەورامان و وێما فرە چ پاک و تەمیزا پوختەن و منتیقە و هەرامانی ئینە نان پەتەی پاک و پوختەن. ئینە تاختکەلە هەرامان دەچوو. ئینە تر ملمێ دماگەنە کەرمێ دماگەنەوە مەیە تریش توتو شیرە دۆ ماس و عالی پوختە بەکار مارینێ. پاکژکەری پوختەمان هەر متیقە هۆرامانی پاکا وەڵا گیان متیقە حیچ پتە منتەقە هۆرامانی نییە. مەکە کا ورچنونە و تە عال عالێ ورچنو تر چنی شەنەمەکە تێکەڵاوە بوونە و ئتر دمایی وەشە بوو. ترە پەتە تکردمەوە تا شەلەمەکەی چ تک بچە سەر ڕەبەوە سەر ڕەبێ تر تێکەڵاو شکەری تێکەڵاو شکەری شەلەمەکە کەری تێکەڵ شرە و کەری دی تەشتی و کەری دری هینی تر سەتڵی. لە ئینە ئیسە تر خرابیو ئیسە کەری نەخرابیو تر وڵشەکی کەریۆ دری تەشتێ چنێ سەر ڕەبۆ شەلەمەکە شریۆ تێکەڵاوە شکەری کەری دری سەتڵی ئیسە خرابا کەری چنێ بە گەرمی. تریسانە وڵشە کاڵەکی گریا کەری درێ تەشتی سەر ڕەبۆ شەلەمەکاش کەری تێکەڵ و عار عارێ ورش تڵەولینە و ت کەری دری سەتڵی سەتڵەکی لە سەرش منیەرە تا بەیانی بەیانی ت دیسانە کۆشۆ درێ تەشتی تەکچە بوو چیوەکەش لا پشو بوو و پیسی بوو و خامی تێنە تا ت دیسانە سەر نەوایەوە هینش کەریە واوەی. وەڵا وشک کەوجیا تەشتی بەسەر ڕەبۆوە و دمایی شەرەمەکاش کەر و تێکەڵ کەر و سەتڵێ. شەلەمەکاش کەر و تێکەڵ و کەروش تەتڵەکی و تر تا پوختە عار عالێ تر هینە بۆنە تێکەڵاوە نا سەر ڕەبینە و ئە پاسە عار عالێ وەشە شکەر و تر تر شەلەمەکاش کەر و تێکەڵ و ئیتر با سەر ڕەبەوە و هینە شکەر و کەروش سەتڵە و تا بەیانی بەیانی دیسانەوە سەرێ تڕیشتەوە. ئیتر عەر عەرێ تر پەسە تێکەڵاوش کەری نووسەرەکە شاعری کەری نەوجەنی شو ئە ئەپاسە خاس ئیتر شو ئەپاسە تێکەڵاوش کەری ئە ئەپاسە تر جەنی شو کەری سەتڵە. لە دوای ساربوونەوە شێلمە جنراوەکەی تێکەڵ دەکرێت، بۆ ماوەی هەفتەیەک لە ناو دەفرێکی قەپاتدا هەڵدەگیرێت بۆ ئەوەی تام و بۆن و ڕەنگی بگۆڕدرێت، ئیدی دواتر لە شوێنێکی خاوێندا بە شێوەی گونکی هەویر هەڵدەخرێت هەتا وشک دەبێتەوە. وەڵا کەر و شەکڵەتانە سەر ڕەبیا وڕۆ کەر و شەکڵەتی و تا بەیانی دیسان بەیانی کەوتە دری حاجەتی دەستش دەو چەنە تر بە عار ئا بۆ بژیوە چیویشە لا پشۆ. دماغ یەنە ڕوەی تر پوختە ئار ئارەیی لەشکەری کەی دی تەشتی چ کەی واگە تا هەرۆرۆ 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 گڕ بە دەستش دەی چەنە و تا هەرۆرۆ تا بژۆ ڕۆ تا بەری سەربانی گیری شۆ. دی شەرەمینێ تر گێراش گیروە و تر سکەروش سەری و تامش وەش بیەن و تر هینە هەفتەیەوە نیەنە ماوەی سە گەرەک واتر ئەپاسە بەری سەربانی بنیۆ شۆ و ئار ئارە تر تامش وەش بیەن و ئار ئارە ڕیکۆپێکە ئینە کریۆنە و وشکە بوونە و بار میشرە واری کرد. شێلم جگە لەوەی وەک خواردنێکی میللی ناسراوە بە کوڵاویش سوود لە سەلکەکەی وەردەگیرێت، شێلمی کوڵی و ئەو خواردنە تایبەتەیە بە زستاندا لە کەشوهەوایەکی سارددا گەدەمان گەرم دەکاتەوە. لە زۆربەی بازاڕەکانی کوردستاندا شێلمی کوڵیو دەفرۆشرێت. ئەم خواردنە سیمای بازاڕەکان دەگۆڕێت. بوونی شێلمی کوڵیو واتای هاتنی وەرزی سەرماوسۆڵەیە. شێلمەکەی وەستا نامیقیش هەڵمی لێ هەڵدەستێت. بۆنە خۆشەکەی وای کردووە خەڵکێکی زۆر لە دەوری عەرەبانەکەی کۆببێتەوە. ئێمەش لەبارەی وردەکاری پیشەکەیەوە لێمان پرسی. ئەفاس. لە عەلوەکە یەنینە ئێرە 500 کیلۆ 400 کیلۆ یەنین پاکێکەینە جوان کە جوان پاکمان کردو سەروقنگەکەی لا ئەبەین کە سەروقنگەکەمان لابرد جنجن جوان ئەیشۆرین و پاکیەکەین و ئمجارە قاژیەکەین دوو جار ئەیشۆرین سێ جار ئەیشۆرین ئەیخەینە مەنجەڵێکی گەورەمان هەیە پڕی ئەو مەنجەڵە گەورەی تێ ئەکەین کە تێمان کرد ئاوی تێ ئەکەن بە حەدی خۆی دۆشاو بە گوێرەی مەنجەڵی گەورە بشکۆلانەی هەیە چوار کیلۆ پێنج کیلۆی تێ ئەکەین کە تێمان کرد سەرەکەی کوڵا خۆمان لە لایە ئەبین هەتا ئەکوڵێ کە کوڵاش کوڵای تر ئەو غازە ئەکوژێنینەوە کە کوژانمانەوە شتێک ئەدەین بە ملیا لەبەرەوە خەفە بێ و جوان ڕنگ بگرێ هەتا ئێوارە ئێوارە تەباخێکی بشکۆلانەمان هەیە خەینە ژێری بۆ بەیانی بۆ بەیانی سەعات 7:30 8 تەباخەکە لائەبەین و ئاوەکەی تیایە لایەبەین و ئێخەینە ناو قاملەمەیەک و لە ناو تەشتێکی فافۆنە دوایی ئەیبەینە سەر عەرەبانەکە عەرەبانەکە لێرە لایلۆنە دێن بە سەریەوە ئەیبەین بۆ بازاڕ. سبحان بووی گوڵان مەویان سبحان بووی گوڵان گیانی مەویان مەگەر وای ڕەحیملێن خەوزانەی کەوری مەگەر وای ڕەحیمە خەوزانەی کەوری گیای پەژماردەی تەوژنەکەی بێشۆم گیای پەژموردەی تەوژنەکەی بێشۆم چەمەڕای واوەورای هەوری لدیفیتۆم چەمەڕای واوەورای هەوری لدیفیتۆم هەوری لدیفیتۆم باوەران وەورو وەری وێبەیرو باوەران وەورو گیان وەری وێبەیرو ڕەکیجی وەونا خەڵی خاڵکێرەو ڕێکی نازەوەران وەی خەڵی خاڵکێرەو خەڵی خاڵ. قوربان دوو سێ نوعی هەیە گەورەی هەیە وردی هەیە فەرەنسای هەیە ئەمە نەختێ باشە و ئەو فەرەنساکە زوو ئەکوڵێ ئینسان ئاگای لە خۆی نەبێ وردە بێت بەس ئەمانە باشە ئەم گەورانە تەحەمولیان هەیە. قوربان گیان ئیتر ئێمە کاسبین ئێمە ئەم ئەم دوو مانگەیە ئیتر لەم دوو مانگە ساڵێ دوو مانگە لەم مەنتەقە ئێمە هەر دوو مانگە لە سلێمانی ئەگەر بێ سێ مانگ سێ مانگ و نیو سێ مانگ هەر ئەونەیە ئیتر هاوینە نامێنێت بەرەو هین ئەڕوات بەهار ئەچێت. دوو دانە و نیوی تێکەین دەست بێنە پێش دوو دانە و نیوی تێکەین ئانێشە ئەو ئاوانەی هەمووی هەڵەگۆزین لایێ بین. جامێکی تری جامێکی ترەوە جام و نیوێکی تری تێکەین لەبەرەوە خەز بێ جا خورماشی تێکەین. باشتەیە گوڵۆ گوڵی زاورێن دەڵانی باشتەیە گوڵۆ گوڵێ زاورن معجزەی خیرقەڵ پەریوەری دیگەورەوە معجزەی خلیقە گیان پەریوەری گەورەوە پەریوەری گەورە. قوربان تر وەک ئەمانە لە خۆت ئەزانی بازێ کەس هەیە بۆ گێمبە نازانێت شێلم ئەبێ ئاگاداری کەی ئەمە من لە تەمەنم لە دە ساڵەوە هەتا ئیسە ئێمە خەریکین لە باوکم بۆ ماوە تۆ هەتا ئیسە ئێمە خەریکین ئەم شێلمە یەکەم کەس لە خورماڵ کابرایەکی پۆلیس بوو دووهەم ئێمە ئیتر دوای ئێمە خەڵکیش لە خورماڵ دەستی کرد بەم شێلم فرۆشتنە. ئەخێنیتە سەر شێرمەکە. باشە تۆ. بەس سەرەکەی. ئێ باش. بەرزی کەرە با هەواکە بۆ بڕۆ. نە هەرواتێ. ئەو هینەکەی تیا نییە ئەوە لای بە خورماکە. ئێوەش. گەرم نییە؟ نا. لە جۆگەی باوخان وەونەوشەی وەژێ بووە لە جۆگەی باوخان وەونەوشەی وەژێ بووە لەسەر باوخان چی نورە و شەو بووە لەسەر ئێڵاخان چی نورە شەو بووە چی نورە شەو بووە قەڵاگا چی نار دەری بە نزیم یەویل قەڵاگا چی نار دەری بە نزیم یەویل هەر چوار نێزەری گەیلل دەزیێتەی خاڵی وەومیل هەر چوار نێزەری گەیلل دەزیێتەی خاڵ وەومیل دەزیێتەی خاڵ وەومیل. دۆشاوی تێکەم باوکە. ئا دایکە. عەلی عەلی ئەوەمان بۆ ورکەرەوە. کا حسێن گیان سارد بێ. دواجار دەڵێین ئەم خواردنانە کە بەرهەمی خۆماڵین نیشانەی ماندووبوون و خۆشژیەنی پێشینانمانە. خەڵکی هەورامان بە بەرهەمی باخەکان و پیشە دەستییەکان، شارەزووریش بە بەرهەمە کشتوکاڵییەکانەوە دەست لە ملانی یەکدی دەبن و دەبنە تەواوکەری یەکتر. پێشینان جوانیان وتووە، دەستی ماندوو لەسەر سکی تێرە.